هەمووی کرێکاری بناسازی بە جۆری راپۆرتی ڕەوشی بێکاری لە عێراق و هەرێمی کوردستاندا ساڵ بە ساڵ ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستان و عێراقدا بەرز دەبێتەوە. بە جۆرێک لە ساڵی 2014دا ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستان 6.53% بووە، بەڵام ڕێژەکە لە ساڵی 2015دا دو هێندە بەرز بووتەوە. بۆ ساڵی 2016 گەیشتۆتە 16.6%. هەرۆک لە هەمان ساڵدا بەرزترین ڕێژەی بێکاری لە دوهۆک تۆمارکراوە و نزمترین ڕێژەی بێکاریش لە سلێمانی بووە. بۆ ساڵی 2017 ڕێژەی بێکاری لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستاندا گەیشتۆتە زیاتر 20.25%. 2012 نسبەی بێکاری لە هەرێمی کوردستان بە پێی دەستەی ئامار بە 7.9 دیاری کراوە. لە ساڵی 2013 بە 6.5 دیاری کراوە. لە ساڵی 2014 بە 6.53 دیاری کراوە. بەڵام لە ساڵی 2015 بە 13.53 دیاری کراوە. یعنی بە پێی ئامارەکانی خودی دەستەی ئاماری هەرێمی کوردستان کە ئێمە تێبینیمان لەسەر ئەوخەڵکانی ئەکادمی و شارەزای و بوارە هەر تێبینیان لەسەر هەیە، نسبەی بێکاری تانی هایەتی 2015 لە هەرێمی کوردستان بە بەراورد لەگەڵ ساڵەکانی پێشتر بۆ نزیک بە دوو هێندە بەرز بووتەوە. سەرۆکی یەکێتی سەندیکاکانی کرێکارانی کوردستانیش هۆکارەکانی زیادبوونی ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستان و بەرزبوونەوەی ڕێژەکە دەگەڕێنێتەوە بۆ قەیرانی دارایی و شەڕی داعش و بڕینی بەشە بودجەی کوردستان لەلایەن عێراق و وەستانی ژمارەیەکی زۆر لە پرۆژەکان بە تایبەتی پرۆژەکانی وەبەرهێنان. بەهۆی ئەم قەیرانەوە کۆمەڵێک پرۆژەی زۆر ڕاگیراون یاخود تەقلیس کراون، ئەمانە هەمووی بوونەتە هۆی ئەوەی کە ڕێژەی بەتاڵە لە 2012 و 2013 ئەمانە لە سەدا شەش و نیو گەیشتۆتە سەدا 13.53، کە ئەمەش ڕێژەیەکی بەرچاوە لە هەرێمی کوردستان. هەر لە راپۆرتی ڕۆشی بێکاری لە عێراق و هەرێمی کوردستان بۆ ساڵی 2016-2017 ئەوە خراوەتە ڕوو زۆرترین ڕێژەی بێکاری لە نێو دەرچوانی زانکۆ و پەیمانگاکاندایە، کەمترین ڕێژەی بێکاریش لە نێو نێخوێندەوار و بێبڕوانامەکاندایە. سەبارەت بە جیانەدەستدانی کرێکارانیش لە ساڵی 2015دا تەنها 15 کرێکار بووە، بۆ ساڵی 2016 ڕێژەکە بەرز بۆتەوە بۆ 60 کرێکار. لە چوار مانگی یەکەمی ئەم ساڵیشدا 14 کرێکار جیانی لەدەست داوە. سیروان حوسێن، کورسا نیوز، هەولێر.